شتێکی یەعنی سەریع و بەپەلە ئەکەم. ئێمە ئەم بەرنامەی ئەمڕۆمان وەکو وتمان تایبەت بوو و فریای ڕیکلامیش نەکەوتین. بەڵێ ئەشەو بیلا سێ دانە کارەبامان هەیە بە ئێنڤیکتەرەکەوە هەر هەمووی هاتە فلیقاندن شانسەکەی ئێمە کا عومەر ئیشەڵا شانست باشە بێ بەڵام ئەمڕۆ لەگەڵ ئێمەیە. باش نەبوو فعلا ئیشەڵا باش. خوا یعنی خەتای ئێمە نییە. کاک جەزا کا عومەر ئەڵێ هەر بە عام شانسم نییە. خۆشەویستان ڕاستەوخۆ لە خزمەتتان نابین ئیشەڵا کاژمێر 9 لە میکس میدیا کاک ڕێباز لەگەڵ ئەو تۆزەی ترا بۆتان لەحیم ئەکاتەوە و بۆتان دابەزێنین ئیشەڵا لە خزمەتتانام. ڕێز و خۆشەویستی ستافی ڕادیۆی میللی گەڕیان و تەلەفیزۆنی میکس میدیا گەڕیان قبوڵ بکەن و لە خزمەتتانان. کاک ڕەسوڵ ئاوارە زۆر بەخێر بێی لە کاتی لای تۆیا بوو با بڵێین کە کارەباکە هاتە فلیقاندن. ئیشاڵا لە خزمەتتان بچووکی دەکەم. کاک ڕەسوڵ وەکو وتمان تۆ لەگەڵ کاک عومەر سەقزییە بەینێکی تایبەت و با بڵێین خۆشتان هەبووە. ئیشەڵا هەرواش ئەمێننەوە. جا تۆ کە کا عومەر با بڵێین جەنابیان تەشریفیان فەرموو بۆ باشوور من تۆم بینی وتت کا عومەر یەت ئیشەڵا بەرنامەیەکی تایبەتی بۆ بکەن وتم لە خزمەتیا بین ئیشەڵا. خۆشترین شتی تۆ و کا عومەر کە بەیەکەوە لێتان ڕووی یابێ لە ڕۆژهەڵات چی بووە؟ وەڵاهی. مایکە بەرە پێشەوە عەزێت نەبێ. مامە جەلال شتی ئەو دیو ئەگە بڵێم بیرم نەماوە وابزانم درۆ ناکەم چونکە زۆر دەمێکە تەقریبەن نزیکەی بۆ 30 ساڵە چێ برا گەڕاومەتەوە. باش. بەڵام لەگەڵ کا عومەرا بەڕاستی دوو برای ئازیز بووین لەوێ من تا مردن بچووکی ئەو پیاوە ئەکەم لەگەڵما ئینسانێکی بە ئەدەب و ڕێک و پێک و چاک بووە بەڵام کا عومەر شتێکی هەیە نازانم کە هاتوون بۆ ئێرە ئێمە چوین بە دوایانە نازانم شتێکی خۆشی لا کا عومەرەکە بیگێڕێتەوە. وەڵا سپاس دەکەم. شتەکە بەڵێ بەڵێ ئەوەی ناوێت تۆ ئەرزی بەعزورە من تقریبا چەند ساڵێ لەمەو بەر بە خانەوادەوە داوەتی کاک ڕسوڵ و کاک ڕێبوار بووین و بە خانەوادەوە هاتم بۆ ئەم دیو. ڕێزمان هەیە بۆ کاک ڕێبواری مەلا. کە هاتم بۆ ئەم دیو پەڕینەوە لە باشماخ هاتین ئەم دیو نازانم چ پێڵێنەوە لە گومریکا بانگیان کردین. بەڵێ گومرک. بانگیان کردین منیش خێزانم لەگەڵا بوو گوتیان تۆ ناوت چیە؟ گوتم عومەر، گوتم عومەری ڕەسوڵزادە. گوتی نا، گوتم ئەی. گوتی ناوی باوکت چیە؟ وتم ئیبراهیم. محەمەد. گوتی باوکی باوکت؟ وتم ئیبراهیم. گوتی پەس تۆ عومەر محەمەد ئیبراهیمی؟ گوتم بەڵێ ئەرێ وەڵا. گوتی ئەو خانمە چیە لەگەڵت؟ گوتم وەڵا خێزانمە. گوتی بەڕاستی؟ گوتم وەڵا. گوتی ئەی ئەگەر لە خۆیمان پرسی ئەڵێ چی؟ گوتم ئەوە بانگی کەن بزانە ئەوە خێزانی منە یان نا. باش. بانگیان کرد لێی پرسی وتی خانم ناوت چیە؟ وتی ئێران. گوتی دادە ئێران؟ گوتی بەڵێ. گوتی عومەر محەمەد ئیبراهیم چی تۆیە؟ گوتی وەڵا هەر نایناسم. گوتی چۆن نایناسی؟ گوتی وەڵا گوتی وە نییە ئەڵێ خێزانی منە باش بوو جوێنیشم پێ نەدا لەوەدا. وتی وەڵا نایناسم وەڵا کارەسوڵ داخل بوو. باش. داخل وتی ماڵت بە قوڕ نەگیرێت وا لێ قوڵ کردەوە لەم فەقیرە سەرت لەمە شێوان. گوتی ئەی. گوتی بڵێ عومەری ڕەسوڵزادە چیتە؟ گوتی عومەری ڕەسوڵزادە چیتە؟ گوتی وەڵا مێردمە. گوتی ئەی بۆ ئەڵێی نایناسم؟ گوتی دەی برا تۆ دانەیە ترت کەوت. تۆ خۆ تۆ دانەیە ترت کەوت خۆ تۆ ئەمن نەکرد. وەڵا ئیتر کاک گیان کارەسوڵ گوتی بابە تۆ سەرت لێ شێوان لەو فەقیرە. جا چۆن دەبێ ئەمە لێرەوە حورمەتم هەیە بۆ براژنە ئێران. سڵاو ڕێز بۆ براژنە ئێرانیش. خوشکی گەورەی ئێمەیە، ئێمەش ڕێزمان هەیە بە ناوی ستافی ڕادیۆی میللی گەڕیان و تەلەفیزۆنی میکس میدیا ڕێزمان هەیە بۆ ئێران خان چاوی ئێمەیە. ئەچمە لای بەرهەمێکی کاک ڕەسوڵ و کاک عومەر بەیەکەوە. ئەو کوا فیلم بەردار؟ فلیم بەردار تۆ کێشە نەبێ هەمووی کراوەتەوە. ئەی ئافەرین کاکە چۆن. عشقەکەت مایە گیانە قەت لە دڵ دەرناکرێ عشقەکەت مایە گیانە قەت لە دڵ دەرناکرێ ئەی بێ وەفای بێ مروەت خودا لێ دڵ ناگرێ ئەسیر بم لە زیندانێ وەک لای تۆ سزام نادرێ بێ وەفای درۆزن قەولێ کردابووە من. بێ وەفای درۆزن قەولێکت دابووە من بڕۆ بەختەکە ڕەش بێ کەویتە دەریای دەبن بڕۆ بەختەکە ڕەش بێ کەویتە دەریای دەبن. پاکی کوردستان گەڕام بە خەڵوات و چۆڵەوە پاکی کوردستان گەڕام ئاخ بە خەڵوات و چۆڵەوە لە گەڕاکی ئازادی بووم بە توژ خڕکۆڵەوە ماچێکم لە لێوی کرد لێوی ساف و سۆڵەوە وتی هاتی و زوو بڕۆ باوکم هات بە بۆڵەوە پێم و بەسە بەهانا ماچم لێ مەکۆڵەوە بێوەفای درۆزن قەولێکت دابووە من بێوەفای درۆزن قەولێکت دابووە من بڕۆ بەختەکە ڕەش بێ کەویتە دەریا بێبن بڕۆ بەختەکە ڕەش بێ کەویتە دەریا بێبن. دڵ بەداخ و حەزرەتە یان خونچەکەی مرادمە دڵ بەداخ و حەزرەتە یان خونچەکەی مرادمە عەمری گوڵ مەجازی نیە ئاخ بۆیە شین و دادمە لوتفی تۆ بە مەڵهەمی یانە و دڵەی کەسادمە بێوەفای درۆزن قەولیەکە دابووە من بێوەفای درۆزن قەولیەکە دابووە من بڕۆ بەختەکە ڕەش بێ کەویتە دەریای دەبن بڕۆ بەختەکە ڕەش بێ کەویتە دەریای دەبن. من دەرنابم لەو ڕازە لەبەر ئەو هەموو نازە من دەرنابم لەو ڕازە لەبەر ئەو هەموو نازە خوایە ئاوام لەگەڵ کەی سەرکەوم لەو هەورازە بەو لێوی ماندووتینم مەچکەمە و چاوە بازە بڕۆم دوو سێوان بشم لە نێوە و باغە تازە گەڵای تارە چەند زۆرە خۆشمەوی بەو ئەندازە توی مەلیک بە قوربانێ هەتا هاواری تازەیە بێوەفای درۆزن قەولێک دابوو بە من بێوەفای درۆزن قەولێک دابوو بە من بڕۆ بەختەکە ڕەش بێ کەویتە دەریای دەبێن بڕۆ بەختەکە ڕەش بێ کەویتە دەریای دەبێن. جەژنی من گریانە ئەمڕۆ میحنەتە جەژنانەکەم بەرگی من جەبر و جەفایە شیوەنە سەیرانەکەم خەڵک پاک مەسرور و شادن دەستە دەستە دێنە خوار من خەریکی دەردی خۆمم تەرکی ناو یارانەکەم بێوەفای درۆزن قەولێک دابووە من بێوەفای درۆزن قەولێک دابووە من بڕۆ بەختەکە ڕەش بێ کەویتە دەریای دەبێن بڕۆ بەختەکە ڕەش بێ کەویتە دەریای دەبێن بڕۆ بەختەکە ڕەش بێ کەویتە دەریای بێ. یاڕەبی بەخێرێنەوە. بەخوا برا تەڕتان وت. جا ئەم گۆرانیەش هی مامۆستا عومەر سەقزیە. بەڵێ ئەرێ وەڵا. یاخوا دەنگت خۆش بێ. ئەم گۆرانیە پێویست ناکا من وەسف و سەنای بەم. گۆرانیەکە بووە بەو ڕەقەمانەی کە چۆتە ناو هونەری میللی و با بڵێین کولتووری کوردیەوە بە کورتی پەتیەکەی خۆمان فۆلکلۆر. ئەم گۆرانیەی تۆ بووە بە فۆلکلۆر بەس بەڵێ بەڵێ. یەعنی چۆن ئەڵێی ئەمەنە وتراوەتەوە وتراوەتەوە ماشەڵا. لە زمانی خۆشتەوە و لە چەند هونەرمەندێکی وەکو کاک ڕەسوڵیش. وەڵا کاک جەلال من چەند گۆرانیی خۆمم هەیە وەلی ونە. باش. مەسەلەن گۆرانی بڵم سەیزادە و گۆرانی منە، ماستفرۆش گۆرانی منە، گۆرانی پەروەردەی شاری سەقز گۆرانی منە، ئای بۆ شەدەلارێ گۆرانی منە، لەیلا نازنازی گۆرانی منە، زۆر زۆر گۆرانیم هەیە، خاڵ دیری خاڵ دیری و نازانم کورە بەخوا لە بیرم نییە گۆرانی خۆم زۆرە بەڵام ئیتر ونە. باش کا عومەر خۆی ونی کردووە ئەزانی ئەرێ وەڵا جا. من ئەو گلەیە ئەو مایکەکە ئەمە ئێمە بۆ گۆرانی وتن بەکار بێنە. هیوادارم کاک عومەر گەر ئەم گۆرانیە باشیشم نەوتێ لەگەڵی گەردنم ئازار کە لێم ببورە. بابە ئیختیارێ لە خزمەتتام دەمت خۆش بێ. ئەزانی بۆچی ئەڵێم خەتای تۆیە؟ ئێستا پێ دەڵێم. ئەم گۆرانیانەی تۆ زۆر ئاسان تۆ ئەتوانی هەر هەمووی بنووسیتەوە و بیکەی بە نامیلکەیەک. ئاسانە هیچ نە تێچووی هیچە با بڵێین بەس ئەوەیە خۆت کاتی خۆت کاتێ لێ ئەگرێ بەڵام ئەو فەراغانەی کە تۆ لە ماڵەوە ئیشت نییە قەیچیەکە گۆرانیەکانە هەمووی بنووسە باشە لە تەقدیمی وەزارەتی ڕۆشنبیری ئێرەی بکە بۆ دەکەن بە نامیلکەی. بەڵام گۆرانی ماستفرۆش کە کوتم بە ماستفرۆش و ئەو پەروەردەی شاری سەقزە من بووم بە عومەر سەقزی. یاخوا سەرکەوتوو بیت و تەمەنت الانیش درێژ بێ ئینشاڵڵا. پێشکەشی بەرنامەکەی یەکەم ئەو ماستفرۆشە. الان ئێستە یەکسەر ئەگەر لە بۆت ئەکرێ و بۆ دەگونجێ مەمنونت دەبم چونکە ئەو گۆرانیەش خزمەتتان. هەر یەکێکە لەو گۆرانی گۆرانیە خۆشانەی کە لە ناو خەڵکایە و لەسەر دەمی بینەر و بیسەری بەڕێزە هەتا ئێستەش بەم دەقەیەشەوە و لە ئەکسەریەتی ئاهەنگ و شەوە ئاهەنگەکانا ئەو گۆرانیانەی جەنابت ئەوترێتەوە خۆ تۆیش حورمەتەن هیچ کەم نیە لەو هونەرمەندانەی کە با بڵێین ئێستا لە کەناڵە ڕاگەیاندنەکان باس ئەکرێن یا ئەو هونەرمەندانەی کە ئەیڵێنەوە باس ئەکرێن بۆیە ئەڵێم جەنابت یەکەم شت کەم دەرکەوتووی دووهەم شت دەبوا تۆ 10 ساڵ 20 ساڵ لەمەوە پێش نامیلکەیەکت بۆ خۆ دروست بکردایە کە حەقی تۆیش نەفەوتێ ئێستا مامۆستا سەی عەلی ئەوەنەی کاک ڕەسوڵ و جەنابیشە ئاگادارن هەمووی کردووە بە نامیلکە و هەر هەمووی خستۆتە بازاڕەوە خەڵک دەچێ ئیکڕێت و ئەیخوێنێتەوە شعرەکانی ئێ خۆ تۆیش کاکە خوا نەیبڕێ 20 بۆ 30 گۆرانی خۆتە هەیە هونەرمەند هەیە لەگەڵ ڕێزما 40 ساڵە گۆرانیبێژە یەک کەلیمەی خۆی نییە. بەڕاستی من ئەتوانم وشەی مامۆستایش لێ بنێم لەبەرئەوەی هەر کەسێ یەک گۆرانی هەبێ لای من مامۆستایە جا تۆ ماشەڵا بیستی گۆرانی خۆتت هەیە. من گۆرانی مێرسی مێرسی کالان پێشکەشی ئەکەم باش. تورکیە لە ئەسڵا وەلی نازانم ئەم گۆرانیە بۆ خۆم بڵێم کردومە بە کوردی نا وەلی نازانم لە کوێوە داکەوتوە وەلی گۆرانیکی ناخۆش نیە. گۆرانیەکی خۆشە بەڵام من. کەم کەسیش زۆر بە کەمیش کوتراوە یانی نازانم کاک ڕەسوڵ نازانم ئاشنایەتیت هەیە لەگەڵ ئەو گۆرانیە؟ ئەو گۆرانیە بەس گوێم لێ بووە کاک. ئا دەی ترە بێ. زۆر باشە ئەچینە لای ئەو گۆرانیە و ڕاستەوخۆ لە خزمەتانا بم ئیشاڵڵا وە لەو کاتی نان خواردنیشە داوای لێبوردنمان هەیە بەس بۆ کوردانی تاراوگا یەک کێشەی نیە ئێستا ئەوان دوو سێ سەعات لە دوای ئێمەوەن زۆر باشە فەرموو. Mersi, mersi, gözlere mersi. Mersi, mersi, gözlere mersi. O yâre ki mən deyirəm, onlara mersi. O yâre ki mən deyirəm, onlara mersi. Kürdistan xoşa bawanım dimen be dimen. Kürdistan xoşa bawanım dimen be dimen. سڵاوتان لێ بێ وەرە دەی خۆ گەلەو چیمان. سڵاوتان لێ بێ ئەی هاوار دیانە و چیمان. مێرسی مێرسی گزلەرە مێرسی. مێرسی مێرسی گزلەرە مێرسی. بۆ یارە چیمان دەیرەم بۆڵارە مێرسی. لەسەر هەر بەردێ باوانم شانم دادابێ پێت و لەو بەردا وەرە دەی سەدا پەیدا بێ پرسیار لەبەر کانەی هاوار دەزانێ حاڵێ لە قەرچەی دارون بایەت ژیانی تاڵێ لە قەرچەی دارون وەرە دەی ژیانی تاڵێ مێرسی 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 گزلەرە مێرسی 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 گزلەرە مێرسی. وە یارەکیمان دەیرم وەڵارە وێردی. لە بەختی ڕەش و وەرە دەیەشی بێ وێنە لە بەختی ڕەش و وەرە دەیەشی بێ وێنە کزەی دەروونم ئەی هاوار چییە کاوێنە توسکاڵە دەمت باوانم بێنە پێشەوە توسکاڵە دەمت باوانم بێنە پێشەوە وەبزانە دنیا بایەت فەقەت ئیمشاوە وەبزانە دنیا کاڵە گیان فەقەت ئیمشاوە مێرسی مێرسی گزلەرە مێرسی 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 گزلەرە مێرسی وە یارەکیمان دەیرەم وڵارە مێرسی وە یارەکیمان دەیرەم وڵارە مێرسی. ئەو ڕۆژە یەسپی بەوانم گەردوون زین کرا ئەو ڕۆژە یەسپی بەوانم گەردوون زین کرا مشتری پەروین وەرە دەیا ڕایش درا هەر کەس بەشی خۆی کاڵە ژیان درایە دەستی گونامان چی بوو بایەد وەها بەشێرا گونامان چی بوو وەرە دەی وەها بەشێرا مێرسی مێرسی گەزلەرە مێرسی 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 گەزلەرە مێرسی وە یارەکیمان دەیرەم وەڵارە مێرسی وە یارەکیمان دەیرەم وەڵارە مێرسی. ئەی دەمت خۆش بێ یاخوا سەرکەوتوو بی. بەڕاستی. خزمەتان کاک جەلال گیان بە خۆشی کاکە زەزا و کاک ئالان و جەماعەت و فیلمبەردار و بینەر و بیسەر و بینەر و بیسەر و ئەوەی کە جێی خۆی بوو بە دەوڵی دەنوێ دەنوێ پیا کردە نەکرد. قەرچیەکە جا ئێسە. مامۆستا خالید دەستت خۆش بێ کاکە بابان گیان دەستی تۆیش خۆش بێ. هەی ئافەرین کا خالید. کاکە ئەمە کوردیەکەی ناڵێ ئەم تورکیمان بۆ خوێنێ. وەڵا من بە ئالیار وەریەگم کوردیەکە ها بە ئایتی ناپێڵن. وەرە یەکجار وانیەکە. الان مافرۆشەکەی پیا کە. باشە کاک عومەر ئەمەوێ سوعالێکت لێ بکەم مێرسی یەعنی چی؟ یانی ئافەرین ئەوە تۆ نێ تۆڵێ ئافەرین ئەو نێ تۆڵێ ئافەرین مێرسی یانی ئافەرین. یانی بە کوردیەکەی ئەی ئافەرین ئەی دەست خۆش ئەی دەست خۆش. کا عومەر تۆ جارەکە مامە برا با نەچینە لای گۆرانی خۆ کا عومەر دوو قسەی خۆشی بۆ نەکردم. ئەمن لە خزمەتتام. قوربانە بم سوکی دەکەم. خواهش دەکەم. کا عومەری ڕەسوڵزادە نەبێ بە مەسەلەی گومرکەکە. کاکە ئەو پرسیارە لە من بۆ ناکەی؟ کاک ئەدەی مامۆستا خالی با بێمە لای تۆ. کاکە گیان بەلۆ من ئینم لێدا دوو سێ ساڵێ باڵەبان لێدا باش. کە بێمە ئەو کاری هونەریەوە. ئەی ئافەرم. تا داوا فیقم لێ هاورد. چوینە گوندێک جستانێ زۆر سارد بوو. باش. منی لە ڕەفەکان با لێی نادەم لێی نادەم با دەستم سەرمایە دەڕە قەڵاتم بەفرە باری ئاش کورە بابە لێی دەخای لێ دەزمانەکە خۆشە هیچ بەختیارم بەختیارم ناکرد. باش. کاکە تەنەکیەکیان هاوردووە ئاوریان کردبوو. بەڵێ. ئاوریان کرد منیش سەرمام بوو دەستم دا بۆ هینەکە و ڕەشایم دا و دەم ژاوشتمەوە سەرمەکەم ئافرژە پێم پێکەنین کوڕە برادەرە ڕەفیقەکەم وتی ئا مێکە لەو ڕەفیقە با فری فری ببن ئەم کوڕە. بەڵێ. ئەنا بەخوا باڵمانمان بۆ لێ نادا. وتی خالید وتم بەڵێ. کورە وتی هەمووی ئەو ئافرەت عاشقی تۆ بوون. وتم چۆن ئەڵێ منیش عاشقی من بوون. کورە هەموو تمشا سەرەکە پێکەنێ. خوا منی وتم ڕاستە کات سەریانەکەم پێکەن من ئاخە باڵەبان لێدا لافرا وتی کورە گاڵتم ئا سەری خۆت کە تەواو دەموچاوم ڕەش بوو وام لات ئەو خرام پێم پێکەنێ. پێت پێکەنێ. یاخوا سەرکەوتوو بی کاک خالید گیان. دەموچاوم بە خەڵوتەکە ڕەش بوو. پێ پێکەنی. پێکەنم پێم نەخۆمان پێم میان پێ جوانە. یاخوا سەرکەوتوو بی. کا عومەر شتێکی خۆشمان بۆ باس کە کە لە ئاهەنگێک یا لە شەو ئاهەنگێ بەسەرێ هاتبێ. چی زۆر یعنی پێکەنی ئەوەی ناوێ. ناوێ ئەوەی ناوێ. عەرز بێ بە حزوورن من کارەسوڵ بە خۆی ئەزانێ لەگەڵ. نوێژ و تاعاتە سەروکارم زۆرە. ئەی دەستت خۆش بێ مامە ڕەسوڵ یانی دروستە گۆرانی بێژین مەسەلەن وەکو کە کاک ڕێبوار و کاک ڕەسوڵ ئاوارە بین و هەمیشە لەگەڵ نوێژ و تەعاتا سەروکاریان هەیە جا زۆر کەس هەیە ئەڵێ بابە ئەوە هونەرمەندە یا گۆرانی بێژە یا چیە یا نایەزەنە نوێژ ناکەن وەلی نا نەکردنی نیە. لەناو هونەرمەندا خوا وەکیلی زۆربەیان نوێژ و تەعاتیان لەدەست دەرناچێ سپاس بۆ خوا. نایشوێنن. منیش سەر و کارم هەیە لەگەڵ نوێژ و تەعاتا و ئیشەڵا ئومێدەوارم خوای تەعالا لە هەموو موسڵمانێکی قبوڵ کا و لە ئێمەشی قبوڵ کا. ئامین. ماڵێکم دروست کردبوو لە چوار تابلۆی سەقز، ئەمە قسەی زۆر لەوە پێشە. باش. ماڵێکم دروست کرد و لە سەرووی ماڵەکەی منیشەوە مزگەوتێکیان دروست کرد و بە ناوی مزگەوتی میعراج. باشە. مەلا عەبدوڵڵایەکی لێ بوو ئەگەر ماوە ڕێز و سڵاوم بۆی هەیە گەر نەشماوە خوا بیبەخشێ خوا عەفوی کا. ڕێزمان بۆی هەیە. نوێژی لای نوێژی شێوە عەسر بوو هات بۆ نوێژ منیش چووم ئەگەر چووین هەر من و مامۆستا بووین. باش. کەسی لێ نەبوو. هەر من و مامۆستا بووین مامۆستا فەرمووی تۆ ناوت چیە کاکە وتم عومەرم ناوە. وتی عومەر گیان هەستە بانگێ بڵێ. منیش قەتم بانگ نەوتبوو. باش. سەرم داخست هیچم نەکوت ڕووی تێکردم وتی چییە؟ ئەڵێی نازانی؟ کوتم بۆ خودایە مامۆستا وەک ئەوە بڵێی کەلیماتەکەی ئەزانم وەلی بە خودای هەواکەی نازانم. کوتی یانی ئەونە سەختە هەوای بانگی بانگ هەوای بە خسووسی خۆی هەیە. بۆ خودایە مامۆستا هەواکەی نازانم مامۆستا ئیسگرە پێکەنی. وە جا وتی بەدبەختی منیش ئەونە دەنگم ناخۆشە ئۆ نابێ بانگ بڵێم مامۆستا وتی وەڵا دی لەو قسە باسدا بووین باش بوو ئەو کابراوە بانگێ کورد پەیا بوو وەڵا لە مل مل و مامۆستا بۆ بانگ ئەرێ وەڵا. بەس کا عومەر تۆ دەنگێکی زۆر ناوازە و خۆشە پێوەیە بەڵام ڕازەکەی ئوسلوبی بانگ فەرموون فەرقەکە فەرق فەرقی زۆرە پیرۆزە من جاکە گوێم لە بانگ بێ یەعنی لەم ڕا تەلەفیزۆنەی خۆمانا حەزەکەم کە بانگی فەرموو کاتەکەی بزانم یەکسەر بەرنامەکە قەتع کەم بۆ قسەکردن لەبەرئەوەی گۆرانی نەبێ لەبەر ئەوەی من بانگ زۆر پیرۆزە بەلام هەر وایە دا زۆر زۆر پیرۆزە کە گوێشم پێوەیە بێ هەر لە خۆوە خوای گەورە وای بۆ کردوم ئارامی بە دڵمایە تێگەی مامە ئەزانم من زۆر یەعنی ئیتیزاماتم نییە بە دینەوە بەڵام بەخوای گەورە ئەیشەڵا کە ئەڵێم ئیتیزامات من درۆ ناکەم بەخوا من لەوانە نیم لەسەر کەناڵ و بین بڵێم ئیتیزام بە دینەوە نیمە بەڵام دڵم دایمە لای خوای گەورەیە ئیشەڵا خوای گەورە بە ڕەحمی خۆیمان لەگەڵا بکا باش کا عومەر بێجگە لە کاری هونەری هیچ کەسپێکی ترێ هەیە لە ڕۆژهەڵات؟ نەوەڵا نەمبووە. باش کامیان لە کوڕەکان یەکێکیان عازب سازە یان سایزەرە؟ بەڵێ ڕەزایان ئۆرگ لێدا. ڕێزم بۆی هەیە مامۆستا ڕەزا. ئۆرگ ئێ باڵن عاسبەکە. بەڵێ بەڵێ. ئۆرگ لێدا ڕەزا نەوازندەیەکی زۆر زۆر تەواوە زۆر باشیشی لێ دەراتووە. باش سەرکەوتوو بی ئیشەڵڵا. ئەی ئەوی تریان؟ وەڵا ئەوانەی ترم هیچ کامێکیان لەگەڵ موسیقیا سەروکاریان نییە. هەر کەسە و شوغڵێکی تری هەیە یا کەسبێکی تری هەیە. ئەرێ وەڵا. یاخوا سەرکەوتوو بن ڕێزم هەیە. چەنەت هەیە خوا نەیان بڕێ؟ وەڵایی کاک جەلال گیان من بەرەی دوو ژنم هەیە. کاک سڵاو خۆ ماشە. لەو ژنە ئەوەڵیەم کە تەڵاقم داوە تەقریبەن 20 25 ساڵە بێ تەڵاقم داوە. لەوەیان پێنج منداڵم هەیە وەلی لەم تازەیان سێ منداڵم هەیە. ئەی ڕەبی خوا نەیان بڕێ. لە کوللا سێ کچ و پێنج کوڕم هەیە. یا ڕەبی خوا نەیان بڕێ و عەمر درێژ بن و تۆش تەمەن درێژ بی بۆیان ئیشەڵڵا. هیچ کامیان معارز نین بەرامبەری ئەوەی کە تۆ کاری هونەریەکەی؟ نەوەڵا. ئەوە چاک. نەوەڵا یانی زۆریش حەزەکەن خۆیان ئەیانەوێت کە فێری موسیقیەک بن یا فێری گۆرانیەک بن یا فێری شتێک بن بەڵام فقط ڕەزا هەوڵم دا گەورەکەیان ئەویش وەرگێزانی جەمال کارەسوڵی ناسێ بەڵێ. هەوڵم دا فێری کەم تا ئەنازەیەکیش فێر بوو وەلی ئەلاقەی پێی نەبوو دەستی لێ هەڵگرت. ئەی بۆ ئەڵێی شانسم نییە کاکە ئیتر خۆ لەوە باشتر چییە؟ تەواڵا ئیتر ئاوایە باش قوربان. ئەچینە لای گۆرانیەکی خۆشی تری مامۆستا عومەر و لە خزمەتان ئەبین ئیشاڵڵا. بەڵێ. فەرموو. ئەم گۆرانیە گۆرانی خۆمە بە ناوی گۆرانی ماستفرۆش چون داواکاری زۆرە زۆر کەس داوایان لێکردووم ئومێدەوارم کاک ڕەسوڵیش هاوکاریەکم بکات لەوەدا چون ئەویش ئەو گۆرانیە لە من چاکتری ئەڵێ ئەزانم. جێگای ساڵحاوە ئەو باڵا بەرزە دەی دەی ماسیە ناوە ئەو باڵا بەرزە وەڵڵا ماسیە ناوە بۆچی دەمکوژێ گوڵەکەم بەو جووتە چاوە بۆچی دەمکوژێ وەڵڵا بەو جووتە چاوە. ئەرێ ماس فرۆشەکەی هەواری تازە و ماس فرۆشەکەی هەواری تازە و جەرگی دەرهێنام وەڵڵا بەو عشوە و نازە و جەرگی دەرهێنام وەی ڕۆ بەو چاوە بازە و بەو چاوە بازە. ئەی مازرۆژەکەی گیان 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 و گیان و گیان و گیان ڕێگای مامە شاو مازرۆژەکانی ڕێگای مامە شاو ماڵچیە ناوە وەڵڵا ئەو کچە چاو ڕەشاو ئارەقی گوڵە دەی دەی بۆنی وەنەوشاو ئارەقی گوڵە وەی وەی بۆنی وەنەوشاو بۆنی وەنەوشاو. ماس فرۆشەکە جان جان و جان و جان شاری سلەیمانی ماس فرۆشەکەی شاری سلەیمانی ئاوری تێبەردام وەی ڕۆ بە چاوی جوانی دڵ بە حەیرانی دڵ بە حەیرانی دڵ بە حەیرانی. ئەی ئافەرین خەپە. ئەی مازرۆژەکەی گیان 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 ڕێی تووشی خواروە مازرۆژەکەی ڕێی تووشی خواروە ماسیە ناوە وەڵڵا جوانی خامەڕوو بەرکا بەم لاوە گوڵەکەم ئاورم تێبەربووی و بەرکا بەم لاوە گوڵەکەم ئاورم تێبەربووی و ئاورم تێبەربووی و. ماسفرۆشەکەی جان جان و جان و جان ڕێگەی زەرگەتە و ماسفرۆشەکەی ڕێگەی زەرگەتە و ماسەکەی چاکە خەپە زۆر بە قیمەتە و ماسەکەی خۆشە وەڵڵا زۆر بە قیمەتە و زۆر بە قیمەتە و. ئەی مازرۆژەکەی گیان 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 و گیان و گیان و گیان ڕێگای کارێزە ئەو جووتە مەمکەی وەڵڵا هەر دەڵێی گوێزە هەر ماچی دەکەم ئەگەر لێم دەن بە نێزە هەر ماچی دەکەم ئەگەر لێم دەن بە نێزە لێم دەن بە نێزە. ماسفرۆشەکەی جان جان و جان و جان ڕێگەی سەر چنارێ هەر لە خۆی جوانە خەپە یار بە لەنجە و لایار گرانی دەفرۆشێ وەڵڵا ئەیدا بە دۆلارێ گرانی دەدا خاڵۆ ئەیا بە دۆلارێ دەیدا بە دۆلارێ دەیدا بە دۆلارێ. یار. ئەی مازرۆژەکەی. هەر دەڵێی گوێزاو هەر ماچی دەکەم وەگەرە لێم دەن بە نێزاو هەر ماچی دەکەم وەگەرە لێم دەن بە نێزاو لێم دەن بە نێزاو لێم دەن بە نێزاو. ئەک بژین ئەک بژین وەڵڵا باوکم مێرسی بە دەردی خۆ دەڵێی. بەڵا مێرسی. یاخوا هەر چوارتان لەشتان ساغ بێ. ئەشەو بیلا باوکم ئەوە گۆرانی فۆلکلۆرە کاک جەزا وایە؟ دە من بۆ بۆ بووم بە عومەر سەقزی. کاک سڵاو لە عومەر سەقزی وەڵا باوکم. یاخوا دەس و دەمتان خۆش بێ. قوربانت بم. خۆشەویستان کا عومەر سەقزی و کا خالید مرادپوور لێرەن داواتان لێ یەکەم و سپاستان ئەکەم ئەگەر ویستان ئەم پیاوانەتان دەست کەوێ 0 750 197 21 67 ئەمە ڕەقەمی بەڕێز هونەرمەندی خۆشەویست کا عومەر سەقزیە ئەگەر ویستان بۆ شەوە ئاهەنگ و بۆ کورە ئاهەنگی بووک و زاوا بۆ هەرچی بوو پەیوەندی بەم ژمارەیەوە بکەن 0 750 197 21 67 ئەمەوێ لێرەوە سپاسی کاکە سیوەیل بکەم کاک سیوەیلی کاک جەمال عەزیز ڕێز و حورمەتم بۆ جەنابی هەیە کە هاوکاریەکی ڕادیۆی میللی گەڕیان و تەلەفیزۆنی میکس میدیای کردووە بەڕاستی کاک جەزا لەوەیا بوو ئیتر مۆساب بێ لە گیرفانا با بڵێین ئەها تەفلیقاندن بەڕاستی کاک جەزا مەسرەفێکی زۆر خەیاڵی لەسەرە بۆ ئەم کەناڵانە و چەند جاریش ئێمە ئاماژەمان پێیاوە نە حکومەت نە وەزارەتی ڕۆشنبیری نە هیچ لایەنێ نە هیچ کۆمپانیایە ئێمە هاوکاری ئێمەی نەکردوە غەیری ئەو چەند برا بەڕێزە نەبێ کە هاوکاری ڕادیۆ و تەلەفیزۆنی میکس میدیای ئێمەیان کردووە ئێمە داواکارین سپاستان ئەکەین وەکو خۆمان هیچ شتێکمان ناوێ بەس هاوکاری کەناڵەکەمان بکەن سپاستان ئەکەین لێرەوە جارێکی تر و سەد جاری تر سپاسی برای ئەزیزم کاک سیوەیلی کاک جەمال عەزیز ئەکەم هەردوو چاوی منە. وەکو جەلال گۆڵەیی و وەکو ستافی ڕادیۆی میللی گەڕیان و تەلەفیزۆنی گەڕیان سپاسی جەنابت دەکەم. کاک سیوەیل سپاسیەکەین هەردوو چاوی ئێمەیە. هیوادارین نمونەیان زیاد بێت. خۆشەویستان ئەم بەرنامەیی ئێمە بە داوای لێبوردنەوە قەتعێکی تێکەوە و تۆزێ تاخیر بووین. ئەچمە لای گۆرانیەکی تری کا عومەر سەقزی و لە خزمەتانا بم ئیشەڵڵا. کاک عومەر ئەم گۆرانیەش وابزانم هەری جەنابتە ئی خۆتە. هەر گۆرانی خۆمە بەڵێ وە زۆرە وەڵا. هەر زۆر باشە هیوادارم لە گۆرانیەکانی خۆو بێ بەشمان نەکەی هەرەوانەی خۆو بڵێی. خۆشەویستیم هەیە بۆ تیکتۆکی جەلال گۆڵەی چاوی کاکە میرشاد ماجەکەم دەست و چاوە خۆش بێت. ئای دەوەرە چاو جوان دەستم بگرە شەرمی ناوێ لە شادی خراپ ڕۆیشت بۆ بەرزکاتەوە یا دایبەزێنی؟ نایەکە خراپ ڕۆیشت. و زەماوەن لە دۆڵ و لە سوجیادی دەمێکە لە دوای وێڵێم دەگریم وەکو وەفادی. ئەی دەوەرە چاو جوان دەستم بگرە شەرمی ناوێ لە شای ئەی لە سەیران و زەماوەن لە دۆڵ و دەشت و چیادی دەمێکە لە دوای وێڵم دەگریم وەکو وەفایی دەڵێم گەرنم مازاکە جوانێ گردن ئازادی ڕەبی کافر نەخەوێ ئاخر شاو بە تەنیانی دادەی شانزە ناخۆشە هەمان دەردی جودانی فەسادی کاک جەلالە بۆی دەڵێم بە تەنیایی پەروەردەی شاری سەقز گوڵی پیری خەزایی. ئای لەسەر چی لە. لە من تۆرا لەسەر چم لێ نەبانا لابەر یەو زولفەی دەمرم ئەگەر دەیکا بەشانە کراسیان حەوا داوە جوانن ناو شەمامانە لێرەوەی وە سەر گێڕێم هەتا دەگاتە بانە کاک جەزا بۆ من خۆش بێ بە شادی کاکالانە پەروەردەی گوڵی لای بەربڕانە. دەردن لە ماڵم مێرێ ئاوی گوڵان دەدێرێ دەزانم حەزی لێمە لەبەر شەرمە ناوێرێ گەر ئاوارە بوێرێ ئەو بەندە هەڵدەدێرێ یا ئەڵڵا لەسەر خێرێ بۆ ڕەسوڵزادەیە بۆ سلێمانی بەخێرێ تەنیا بۆ کەک جەزایە ئەو بەندانە هەڵدێرێ ئەو بەندانە هەڵدێرێ. ئای لەبارە و بەژنەی دەمرم ڕاستە دەڵێی لەم لاوە هەر دەڵێی مانگ و ڕۆژە هەستێرە دەورەی داوە لە تاوی ئەو چاوانەی هۆشم لەلا نەماوە لەبەر ناو چنگی دەمرم پڕ لە عەترە و گوڵاوە کا خالید دەستی خوش بێ ئەمڕۆ نایەی لێداوە بۆ مامۆستا ڕەسوڵە بەڵێ بەڵێ بۆ کاک ڕەسوڵە لە شانم ڕاوەستاوە ڕەبی ئەو زمانەم لاڵ بێ ئەو بەندەم لێ شێواوە سڵاو لەو کاک جەزایە ئەو بەندەم بۆ گێڕاوە پەروەردەی شاری سەقزە گوڵی لای کەریمەوە. لەبەر یەو چاوت دەمرم پڕ پڕ کردون لە کل سەیری یەو پشتێنەی کە چۆنی بەسوە شل و مل ماڵێ توێ تێدا نەبی وێران بێ ببێ کاول ئەوڵەداری میوەیە بۆ خۆم دەبم بە بولبول ئەوڵەداری میوەیە بۆ خۆم دەبم بە بولبول. ئەی قەد باریکەی مەغززاو تیرت لێدام لە نێکاو ئەتۆ بۆ منی بنێرە پەم سەبوون و دەسرە گوڵاو ئەمنیش بۆ تۆی دەنێرم بارە و لەرزانە و دراو پێم کرد بۆ تەنیا ماچێ یارم فەرمووی بەسەر چاو پەروەردەی شاری سەقزدا گوڵی کانی گەرێم کاو گوڵی کانی گەرێم کاو. دەرلامەوازانێ دەڕوا خۆی دەلەنگێنێ ڕازیم بە ماڵی دنیا ئیمانم لێ نەسێنێ دەڵێی ماری کوبرایەوە گەر گەردی هەڵدێنێ پڕ بەدڵی خۆشم دەوێ یاریم نەچەپشێنێ ڕەسوڵ زادە بەخێر بێ و بەندە بەخێری دێنێ پڕ بەدڵم خۆشم دەوێ خوا لە منی نەسێنێ خوا لە منی نەسێنێ. ئەی بریا دەرزی لە بایە بۆ نێوان مەمکەکانی ئاو سڵاوە لەوان بێ لە خەڵکی سولەیمانی ئاو سڵاوە لەوان بێ لە خەڵکی سولەیمانی بە تابێ هونەرمەندانی باڵ بەست و گۆرانی نەڵێی عومبەر نەیزانی نەڵێی عومبەر نەیزانی پەروەردەی شاری سەقزا گوڵی لای بەربڕانی. جایەڵی ئەم زەمانە بە هیچ دەردێ نابەزێ لە کۆڵان ڕادەوەسێ هەموو ژیانی دەتەزێ لە کۆڵان ڕادەوەسێ هەموو ژیانی دەتەزێ یان لە کاتی زستانە هەموو ژیانی داتەزێ یان لە کاتی هاوینە هەموو ژیانی ئاپەزێ ئەوەش دەردی عاشقی تاکەنگێ دڵە لەرزێ. بۆ ڕەسوڵ زادەیە لێرە هەتا سەقزێ. ئەی بێ تەقسیر و تاوانم بۆ پێم دەگری بەهانە دەڵێم دەستم لەستۆکە یاری من چەندە جوانە سڵاو لە شاری پێنجوێن ئا لەو کوڕە باشانە سڵاو لە شاری پێنجوێن ئا لەو کوڕە باشانە ئا لەو کوڕە باشانە. خوا بەخێر بێنەوە دەس و دەمە خۆش بێ و سپاس بۆ ئەو کەلیمەی ئەخیریش. ڕێزمان هەیە بۆ ئەو بەڕێزانە بە تایبەتی کاک کەریمی شەریف برالەی ڕێز و حورمەتمان هەیە حورمەتێکی تایبەتی لە کاک عومەر سەقزی گرتووە. کاک حەمە نەزارەیی و کاک عەلی نەقیم عەلی و ئاوا کاک عەتا و. ڕێزمان بۆ هەر هەموویان هەیە ئێمە نەڵێن بە دەمی خۆمان پێنجوێنین ئێمەش و ئەو پیاوانە کەسمانن خەڵکی باشن کاک کەریم یەکێکە لەو پیاوە بەڕێزانەی کە کەسایەتی شاری پێنجوێنە. برادەرمانە شاومانە. بەڵێ بەڵێ خزم و دۆستی من و ئاوارەشە. تا پێنجوێنم تا ئەو لای تارانیشەوە سڵاوی لێ بکەم. ڕێزمان هەیە بۆ کاک کەریم برای ئەزیزی منە لە جێی ماممە کاک کەریم پیاوێکی خۆشەویستە. لە جێی من. جا عەیبی چیە. خۆشەویستان پێم خۆشە زۆر لە خزمەتتانا بم لە خزمەتی کاک عومەر سەقزی و مامۆسا خالی و مامۆسا بابان و هونەرمەندی خۆشەویست کاک ڕەسوڵ ئاوارەشا بم بەڵام ئیتر کاتی نان خواردنە و بەرەو کۆتایی بەرنامەکەش ئەچین خوانەی بڕێ سەعاتێک و 20 دەقە بەرنامەکە تێپەڕی کردووە دەستخۆشی بۆ هونەرمەندی ئەزیز و خۆشەویست کاک عومەر سەقزی دۆستی هەموو هونەرمەندانی باشوور. بە یەک مقامەوە تەواوی کرد. بەڵێ. دەست خۆشی بۆ مامۆسا خالی گوڵ و دڵ کا خالی کوردی. فۆلکلۆرێکی جوانی هەیە کا خالی. دەست و چاوت خۆش بێ. سپاس بۆ کاکە بابان. بەخوا جوانیان گۆڕیوە. داوای لێبوردن ئەکەین ئێمە پێشتر عەرزی جەنابتانمان نەکرد وەمان زانی خۆیان حازر زەڕبیان لەگەڵایە بەس تۆ هەمیشە هاوکاری ئێمە و هەمیشە دەستی خۆش بێ جێ دەستی کاکە بابان لە گەڕیان دیارە دەست و چاو خۆش سپاس بۆ هونەرمەندی خۆشەویست کاک ڕەسوڵ ئاوارەش لە کاتمان گرتی داوای لێبوردن ئەکەین تێئەگەی یەک دەقە ئێستا با ئەچینە لای هینێک و ئەتوانی بڕۆی. حورمەت و خۆشەویستیم هەیە بۆ کاکە ڕێباز، بۆ دڵی گەڕیان، بۆ کاک جەزای ساز سپاس بۆ ئەم بەرنامە جوانە کە بۆ منی تەرتیب کرد. خۆشەویستیم هەیە بۆ کاکە گۆران هەورامی، بۆ کاک بوران هەورامی، بۆ کاک ئامانج، بۆ کاک ئالان. ڕێزم هەیە بۆ کاکە میرشاد کە تیکتۆکی جەلال گۆڵەی کردۆتەوە ئەمڕۆ. چاوی هەموو هەوادارانی تیکتۆک ماجەکەین. لە خزمەتانان ئیشەڵا تا ڕۆژی یەکشەمە لەگەڵ هونەرمەندێکی تر من لە خزمەتانابم و بچوکیتان ئەکەم. سپاس بۆ گوێگرتنتان. کاژمێر نۆ لە تەلەفیزۆنی میکس میدیا گەڕیان لە خزمەتان ئەبین ئەم بەرنامە تایبەتە دابەزێ سبەینێش سا کاژمێر 12 هەر با بڵێین دووبارە ئەبێتەوە ڕێز و حورمەتی کاک کارمەندانی ستافی ڕادیۆی میللی گەڕیان قبوڵ بکەن سپاس بۆ کاک جەزا سپاس بۆ کاکە سیوەیل لە ئەوروپا هەردوو چاوی منە ئیشەڵا تا یەکشەمە و تا بەرنامەیەکی تر لەگەڵ هونەرمەندێکی تر یا دوانی تر لە خزمەتان ئەبم و بەخوای گەورەتان ئەسپێرم و خواتان لەگەڵ بێ ئیشەڵا. بەم گۆرانی کاک عومەر کۆتایی بە بەرنامەکە یەک مقام پێشکەش دەکەم و ئیتر لە خزمەتتان. من لە خزمەتی جەنابتان سپاس دەکەم. مقامێ بڕۆ دی هەر تۆ هەر چۆنە بڕۆ من دێمە دواتە ئەکرێ من پێشکەوم. ئەختەتەی پەرچەمت بەسەر و تەبڵە تەتای پەرچەمت بەسەر و تەبڵە گوڵ و ڕیحانە و گوڵ و ڕیحانە و سەمبول تێکڵایە. ئەختەتای پەرچەمت بەسەر و تا بڵاوە. ڕێحانە و سەمبول تێکڵاوە بەسەر ڕووتا پەرێشانە دوو زولفێت بە هەر تاڵێک دڵێک هەڵواسراوە. ئینشاءاللە.